بەخێربێن بەخۆی کاریگاری هەموو وەختەش کاریگەری ئەگەر ینی قسەی خۆش بکرێتن لە مابینی تمەن تۆزێک بەرز دەبیتەوە بەڵام ئەگەر هەر کاتێکی گرژیان مابینی ئێران و ئەمریکا زیاتر بوو تمەن دادەبەزێت چونکە تمەن بەڕاستی ئێستا مەحدودە زۆر تمەنی زۆر حکوومەتی ئێران بەڕاستی تمەن زۆر لێ تەبع دەکاتن یان کە بەوەکو زەردێت تەبع دەکاتن بۆی بژێوی هاوڵاتیانی بۆ موچەخۆران دابین بکاتن ئەجە لەبەرەوەی دایم توان ڕوو لە نزمبوونەوە دابوو یانی چەند ساڵێک ئەمە ینی تەمەشا دەکەین لە ڕۆژ بە ڕۆژ تمەن لە باتی بەرز بیتەوە تمەن هەر دابەزیوە چونکە ئەو هەڕەشانەی ئەمریکا لە لە ئێران دەکاتن ڕۆژ بە ڕۆژ تمەن ڕوو لە دابەزین دەکات چونکە حسارێکی یەکجار زۆر لەسەر ئێرانە بەڕاستی ئەو حسارەی لەسەر ئێرانە لەسەر هەر دەوڵەتیش بایە ئێستا ئەو دەوڵەتە ڕووخا بوو. باش کۆبوونەوەکان کاریگەری ئەرێنیان هەبوو یان نەرێنی؟ جارێک دیار نییە بەڕاستی چونکە هەموو وەختە چێ کۆبوون و یەکەم و دووەم وانە جارێک ینی هەر کەسە لەوان هەر قسەی خۆیان بڵێ دوای شەڕی دوازدە ڕۆژەوە یەکەم جارە کۆ دەبنەوە لە دوای شەڕی ئەو دوازدە ڕۆژەی یەکەم جارە کۆ دەبنەوە بەڵام ئایا چەندی تکە ئەوانە دانوستان لەگەڵ یەک دەکەن پاشی چەند کە لێک لێک عادز دەمنەوە ینی دیسان گرژی دەکەیتەوە مابینیان دانانیشنەوە چکە لە ئەمریکا مەسیرە ئەو قوتەی ئەو ئەو هێزە هیناتە شەرق الاوسط بەڕاستی بەلاش نییە دەبی دەبی شتەکی لە هەگبەی دابیتن چکە دەوێتن هەندێک شتەیە دەوێتن تێو بزرکاتن یان یا تۆ ئەمە تەمەشا دەکەین ئەو ئەو جەزیرەی ئەپستنە ینی دەوێتن بە ناوی شەڕی ئێران وانە خەڵک خەڵک تووشی ینی لە بیرچنەوە بکاتنی بێ ئەوەی ئەو ئەو شتەی یان ئەو شتەی بەلارێدا باتن هێنانی ئەو هێزە ترسی لای ئێوەش دروست کردووە بەرمونە بازرگانانی تمەن و ئەوانەوانی مامەڵە بە تمەن دەکەن بەڵێ چکە خەڵکی لە عێراق چەندها ینی ئەتەمەشە چەکداری لەوانەیە لایەنگیری ئێران بکاتن ئەگەر ئەوانش تداخل بکەن لەوانەیە ئەویش زەبرە چیان پێ بکەویتن ئەوجا لەبەرەوەی عێراق تووشی ئەتوەگە لە تەنیشت کوری ئاگربی تۆزێک پروشکت هەر پێ دەکەوی بەڕاستی بیان ئەگەر لە ئێران دەن لەوانەیە عێراقیش تۆشێک بریتەوە چکە ئەو گروپان لەوانەش تووشی تووشی لێدان و کارەسات بیتەوە جا هیوادارم ئیشاڵە عێراق تووشی هیچ نابیتن بەڵام ئەگەر ئەوانش تداخل بکەن لەوانەیە ئەمریکاش زەبرێکی لەوان بدات. وەڵا تمەنی زۆر دابەزاندیوە یانی تۆمەن فەرقی زۆری کردەوە خۆی پێشە بە یازدە و بە یازدە و دوسەد سێسەد بوو ئیستا گەیەتە دوازدە بەسەرەوە حواڵە تەقریب شازدەیە یازدە و این پازدە و نۆسەتە تەسیری زۆری کردووە کو بەڵام باس لەوە کرا کە کاریگەری ئەرێنی هەیە یعنی ڕەنگ بێت تمەن تۆزێک بەهای خۆی بەدەست بێنێتەوە کاریگەریەکان ئەرێنی بوو یان نەرێنی کۆبوونەوەیان حەزە کۆبوونەوەکانە کە کۆبوونەوەکان ئەگەر ئەگەر ئەوە بێ ئەرێنی بێ باشە بێ کۆبوونەکانی ئەرێنی نەبێ ئەوە وەزعی تمەن خراپترە بێ باش هەر ڕۆژە و ترامپ هەر ڕۆژە و لێدوانێکەدا بەنمونە ئەمڕۆ وتویەتی ئەگەر ئێران دەست بە پرۆژە ئەتۆمییەکانی بکاتەوە ئێمە لێ دەین ئەم قسانە کاریگەری لەسەر تمەنە بێ کاریگەری دەبێ بەس بۆ شێوەیە نییە بۆ شێوەیە نییە ترامپ جاری ئەوەیەک دەکا و یعنی دوای ئەوە قسەکانی لە قسەکانی پەشیمان نەبێتەوە قسەکانی تەسیرەکە بەس بۆ دەرەجەی نییە کەەوە یەکجار تمەن بێتە خوارەوە زۆر داببەزێ. با زیاتر ماندووت نەکەم کۆتا پرسیارمەوە بێ ئەو هێنانی ئەو هێزەی هێزی ئەمریکا بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەویش کاریگەری هەبووە؟ ئەوانە بۆ ترساندنی ئێرانە بۆ ئەوەی ئێران دەزانێت چی دەست لەو نەوەی و ئەوانە بەر بدا یعنی ئیشی ئەتۆمی ئەو شانە نەکا و ئەوەی بکە لەبەر ئەوەیە کاریگەری زۆر بووە. وڵی بە خراپە بووە پێشە باش و بەس ئستا وەزە تمەن زۆر باش نییە و لە دابەزینە. لە دوای هێرشەکانی ئەمریکا و ئیسرائیل بۆ سەر پێگە ئەتۆمییەکانی ئێران بۆ یەکەم جارە ئێران و ئەمریکا کۆدەبنەوە. دیارە ئەم کۆبوونەوانە کاریگەری ڕاستەوخۆیان لەسەر بەهای تمەن هەبووە لە نێو بازاڕەکانی هەرێمی کوردستان. من بەدواداچوونم کرد و پرسیارم کرد، دەڵێن ڕۆژ بە ڕۆژ بارودۆخی تمەن ڕوو لە خراپبوونە، تا دێت نرخی تمەن بەهای خۆی لەدەست دەدات و بەهاکەی دادەبەزێت.